سرەتا بەناوی خوددا سوپاس بۆ ناوەندی هەواڵی پێم و سوپاس بۆ کاک ئازادی خۆشەویست. بەڵێ ئەمە وەکو ناوەندی قوتابیانی کوردستان هەستاین بە کردنەوەی خولێکی تری پرۆژەی دۆستانی محەممەد کە تەبەن ساڵی 12مینێ ئێمە بەردەوامین و هەستاین بە تاقیکردنەوەی ئەمڕۆ لە یەکی 2019دا ئامانجی ئێمە لەم پرۆسەیەدا بەڕاستی خوێندنەوە و شارەزاکردنی مسلمانان و قوتابیان و مامۆستایانی خۆشەویستە لەسەر ژیانی پێغەمبەری عەزیزمان محەممەد صلی الله علیه و سلم. ئێمە هەڵدەچین ساڵانە بەم خولە بۆ ئەوەی قوتابیان هەم لە ڕووی معنەویەوە سود و قازانجیان پێ بگاوە، هەروەها ئەم پرۆسەیەش بەڕاستی خەڵاتی نایابی هەیە ساڵانە بۆ یەکەمەکان و دووەم و سێمەکان. دەستان خۆش بێ. سوپاس.